بۆ بینینی بابەتی ئەلکترۆنی و جوابانەی پرسیارەکانتان لە ئینستاگرامیش لەگەڵ مان بن. سلای خواتان لە بێهاوڕێیان دووبارە بە فێرکاری جیاواز گەڕانەوەلاتان. لە فێرکاری ئەمجارەدا باز لە بەرنامەی کەپکوتەکەین لە ناو بەرنامەی کەپکوتە باز لە شێک ئەگەین چۆن وا لە ڕەسم بکەین ئەبەم شێوازدە بلەرزێت. شێوازێکی زۆر جوان هەیە بە ڕەسم و چۆن بیلەرزێنین. فەرموو لەگەڵم بن پێشی بشێنی ناو فێرکاریەکە و بیرتانە چێ فۆلۆی ئینستاگرامەکەم بکەن چونکە هەر لەوێ جوایی پرسیارەکان تەیەمە و بابەتی زۆر جوانی ئەلکترۆنیش لێرە پۆست دەکەین. فەرموو لەگەڵم بن بۆ مەبەستا پێویستە بەرنامەی کەپکوت دابەزێنین دواتر بەرنامەکە کەینەوە لێرە نیو پرۆژێکت هەڵبژێرین وە لێرە چینە سەر بەشی ڕەسمێک هەر ڕەسمێک گرنگ نییە بۆ من ڕەسمی خۆمانێنین لێرە ئەم بەشە زیاد لە ئەبین وە کەمێک ڕەسمەکە درێژەکەین. دواتر لێرە پەنجە بە ئیفێکت دانین لێرە ڤیدیۆ ئیفێکت لێرە نە خوارەوە بە دوای شێکە ئەگەڕێن تل هەر مۆبایلەکە و لە هەر مۆبایلەکان جیاوازە هەر جارە و لە شوێنەکە ئەمە شێکە. دواتر کە پەنجەمان پێیانە سەحی لێرە ئەین و کەمێک درێژەکەین لە ژێر ڕەسمەکە تا شوێنێکی خۆمان بمانەوێت دواتر سێریکەن بەم شێوازە ڕەسمەکە ئازوڵە و ئەتوانین زیاشێکی نانی خێرایی و ئینەکەشی ئیدیت بکەین خێرایی و سەری ئیشتەکەش. هیوادارم سوتان لە فێرکارەکە بینی بێت ئیشەڵا بم ئیتر فێرکاری دوای فێرکاری باز لە بەرنامەی کەپکوت دەکەین هەموو شێوازەکانی تا فێرکاری تر خواتان لەگەڵ.